ناوخانە خۆشخانەکە کارەکانی شوێنی بەرزەل سەنگاند. هەروەک داواکار بوو لایەنە پەیوەندیدارەکانی پارێزگاکە و کاری نەخۆشخانەکە بکەن تا بتوانن ئەرکەکانیان باشتر ڕاپەڕێن و چارەسەری تەواو بۆ برینداریی پێشمەرگە دابین بکەن. هەروەها ئەفدەکەی تەندروستی پێشمەرگە سەردانی سەنگەرەکانی پێشمەرگەی لامیحۆری داخۆف کردو بڕیاریدا نەخۆشخانەیەک بۆ چارەسەری خێرا لە نزیک سەنگەرەکانی پێشمەرگە دابمەسرێنێت. وەفدێکی باڵای بەڕێوەبەرەتی گشتی دەستگای تەندروستی پێشمەرگا بە سەرۆکایەتی دکتۆر شەماڵ جەبارییاوەر بەڕێوەبەری گشتی دەستگاکە سەردانی نەخۆشخانەی کەرکووکی نوێی لە گەڕەکی شۆراو کردو دەستخۆشی لە ستافی نەخۆشخانەکە کردو کە بە شێوەیەکی باش ئەرکەکانی خۆیان جێبەجێ کردووە. هاوکات باسیان لە کەم و کوڕەکانی نەخۆشخانەکە کردو بەڵێنی چارەسەرکردنی ئەو کێشانەیدا کە ڕووبەڕووی نەخۆشخانەکە بووەتەوە. کۆمەڵی کێشەمان بوو یکەی لەو کێشانە کەمی داو دەرمان بوو بەڕاستی بۆ نەخۆشەکان ئەمڕۆ کاکتۆر ڕاستەوخۆ ڕێگەی دا پێمان کە بتوانین بێ لەو دەرمانەی کە بۆ دابینەکەین بڕێک لە بودجەکەی کە بە دژر دەستمانەیە بتوانین دەرمان و پێداویستی پزیشکی پێ بکەین. هەمان کات هەندی ئامێر و کەلوپەلی پێداویستی پزیشکیمان هەبوو کە بەپێی ئیمکانیەتکەوە دەستگای تەندروستی ڕێگەی داپێنکەوە خۆیان بۆمان دابین کە بۆمان بکڕن. من داواکاری لە تەندروستی کەرکووک شێوەیەکی گشتی ئێمە کە مشیری دکتۆرمان هەیە پزیشکمان هەیە ئەگەر تەندروستی کەرکووک و ئیداریی کەرکووک و محافظی کەرکووک بتوانن هاوکاریمان کرد بە دابینگری دکتۆر بەڕاستی و خەستەخانەکەشمان بۆ خزمەتکردنی هەموو شاری کەرکووکە بە هەموو نەتەوە و هەموو چینە جیاجیەکان و هێزێکی گەورەی بەڕاستی بۆ پاڵپشتی لە پێشمەرگە و لە شارەکانە و لە بەشداربوون و تیمەکانمان بەشدارن و ئێمە خۆمان وەکو خەستەخانە لە ڕۆژانی تەنگەکانی کەرکووک و شارەکانە بەڕاستی بەشدارین. لە درێژەی سەردانەکەیدا وەفدەکەی تەندروستی پێشمەرگە محورەکانی پێشمەرگەی لە قەزای داخوق بەسەر کردەوە و بەڵێنی دامەزراندنی نەخۆشخانەیەکی خێرای فریاگوزاری لە محورەکەدا. لای خۆشیانەوەی هێزەکانی پێشمەرگە خۆشحاڵی خۆیان دەربڕی بەو سەردانەی تەندروستی پێشمەرگە و کردنەوەی ئەو نەخۆشخانەیە تاکیدیشیان کردەوە. ئەو نەخۆشخانەیە خزمەتێکی زۆری هێزەکانی پێشمەرگە دەکات و هاوکات داواکار بوون هێزەکانی پێشمەرگە هاوکاری زیاتر بکرێن. لەگەڵ تیمە تەندروستیەکانی دەستگای تەندروستی پێشمەرگا و هەروەها لەگەڵ تیمە تەندروستیەکانی سەندیکای کارمەندان سەردانی نەخۆشخانەی شۆراوی سەر بە دەستگای تەندروستیمان کە لە شاری کەرکووک بۆ تەخوێکردنی و هەروەها سەردانی مەحوری داخۆقیشمان کردووە و ئەچینە مەحوری کەرکووکیش بۆ پڕکردنەوەی ئەو پێداویستیانەی کە هەمانە لێرە. ئێمە بڕیارمان ناوە کە بنکەیەکی تەندروستی 24 کاتژمێری لە هەفتەی داهاتوو ئیشاءاللا لەگەڵ بەهاوکاری تیمە تەندروستیەکانی سەندیکای کارمەندان و تەندروستی سلێمانی لەگەڵ تیمەکانی دەستگای تەندروستی ئیشاءاللا لە هەفتەی داهاتوو تیمێکی 24 کاتژمێری بنکەیەکی تەندروستی لە ناو مەحوری داخواکەینەوە و ئیشاءاللا ئەچینە مەحورەکانی تریش لە هەر شوێنێک پێداویستی کەم و کوڕی هەبێ ئێمە هەوڵە دێن پڕێکەینەوە. لەم کاتانەدا لە کاتەکانی ئەوەنی کە ئەو کاتە هێرشمان بوو بۆ سەر سەنگەرەکانی دوژمن بەڕاستی تیمی تەندروستی ئەو کاتەی پێویستمان بوو، بەڵام ئیسەیش ئەلحەمدوللا بە سەرکەوتی تیمێکی باشتان هێنا بوومان و زۆر سپاسدان دەکەین. میسەش حالیان هەر پێویستمان هەیە بە بەعزە موادێکی تروکو ئیسعاف و کۆم شتانە. بەسەرکردنەوەی هێزەکانی پێشمەرگە و بایخدان بە دۆخی ژیان و تەندروستی پێشمەرگە و دامەزراندنی نەخۆشخانەیەکی فریاگوزاری خێرا بۆ هێزەکانی پێشمەرگە لە سنووری داخوق و چارەسەرکردنی کەم و کوڕەکانی نەخۆشخانەی کەرکووکی نوێ هەوڵێکی دیکەیە بۆ پشتگیری لەو هێزە کە پاراستن و بەرگری نیشتمانێکی لە ئەستۆدایە لە بەرامبەر درەندەترین تاخمی تیرۆریستی جیهانی. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک. تۆڕی کەرکووکی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی بە هاوکاری کۆمیتێی ڕەحیماوە یەکێتی نیشتیمانی کوردستان هاوکاری بەسەر ژمارەی خێزانی